شەوی درەنگە تاریک دەڕۆم بە ڕێگا سەرم مەستە ئاگام نییە لە دنیا کێشەم ئەوە بوو شەڕم بوو لەگەڵ یار لێک دی دابراین پاش چەند ساڵ بریا شەوی ئاهەنگ نەم دیت بای لە سێرم کرد بای نەوت بات های سوک پێم وتی کوردە ناتێنی خۆم لەکە دارم کردی لە کچێنی خۆت ویستت من تۆپزیم نەکرد دەستێنا من پۆپجیم دەکرد نەمدەویست هەتا لێم کردی تکا وازنێنا هەتا ئاوەکە تکا بڕۆ کچێ مێلام تازە فەودای موعتاد بووی لە خەڵکی دابڕای دەتویست فێری بم بەس ناتانی ئێستا بوویە گوو کوا پارە و جوانی هاوڕێیان هەرگیز نەکەن بکەن ئەو شتانە ڕەوشتی ئیسلام نییە فعلی شەیتانە جگە شەرمە گەنج بخوا دەرمە وا لە زیندان کەوتون چەند برادەرمە تێیدا دەرچوون بڵێ کامە پارەی هەسڵە نەتەوێ حەرامە دزیمەکە مەرد با بکە کاسبی من بە کەسێکی دەست و پێسبی بەداخەوە زۆر هەیە کچ لە پێست کوڕ بەدەست من با هەمووم دەکەن من بڕ جلی تەسک لەبەر دەکەن دەکەن سۆراوی هەتی وەرە برێ بە شەڕەفت ئەتو پیاوی هۆ خەڵکی نەگوێ بگرن قسەم بۆتان هەیە ڕاپکردن ئاسان نییە ئەویش بەهرەیە کێشەم لەگەڵ ئەوە هەیە لە ڕەپ تێناگەن کێ زەمن ڕاپی دەکا بگرن تێڕەکەن قسەی حەقی دەکا حەز دەکەن لێڕەکەن ئیشی خێری دەکەن بەڵام ئێوە تێی ناگەن هەندێک سرع دەڕوا هەرگیز ئێوە پێی ناگەن منافەسەی دەڵێم دەکەم ئەگەر پیاو من دەکەن بەڵام عیبە لە نیوەی قسەم بڕۆن لێڕەکەن ئێمەی دەست بە چەک وتم چک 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 لە دەمار و خینم باش عار و دینم بە ئیمان و دینم کە سەر بەسەرینم منیش سەیرم وشە سەیری پێتا دابسینم لەوەک بیم و پێتان بڵێم شێتی ناسرینم تۆ سەیری ئەو قشمەرا وشەی سەیر و سەمەرا دەزاڕێنەوە کەرا ئەوە کەینێ هونەرە ئەوە سوکایەتیە دەیکەم بە هونەر ئێوەش فەرق پێ ناکەم لەگەڵ کاریگەر بوو بەوان ئۆ جەبەنگۆ.